کاتێکە کەسێک نەقبوڵ دەکات و نەڕەتیش دەکاتەوە تۆ لەو بینایە جامە بیت ناتوانیت بەردەوام بیت و ناتوانیت واز بێنیت ئەو خۆشەویستیە لە هەمان کاتە دروست دەکات و ئەشەڕوخێنێت من بە ماڵێم ئاگری نەرم عەزیز مەیدەرا چۆن گۆرانی ئاگری نەرم دروست بوو ڕاستەکەی لە ماڵەوە بووم لە هێلسینکی مانەجەرەکەم ڕاوە تەلەفۆنی بۆ کردم وتی یاد گەتال دەنگ نییە لە سۆشال میدیا دیار نیت و نیت پێویستمان مۆسیقای تازەیە واتساپ منیش وەڵام یایە وتم بێداخەتم زۆر ساردە ئێرە کۆرۆنا دنیا دایگی کردووە ناتوانم بڕۆم بۆ هیچ شوێنێک پێویستم بە جەوی ئیسپانیایە بە گۆرانی نووسین و مۆسیقای تازە تەلەفۆنی داخستەوە دوای کەمێکی تەلەفۆنی کردەوە وتی یاد ڤامۆس یەڵا خۆت کۆکەرەوە یێت بۆ دورگەیەک بۆ ئیسپانیا منیش سرم پێوی نەبوو ڕێک بۆی دەرچوو نەمتوانی تۆ لە بیر کەم لە دڵمت دووبارە دەی بۆ نەگەڕێیتەوە بۆ لای من ئەمجارە ئەزانی ئەم ژیانەی من بابێ تۆ وەستاوە یان ناگەم بۆ تێ ناگەی بۆ تۆ نەم ئەستەنە بەڕاستی ئەم گۆرانیە کوردیەم لە خۆیەوە دروست بوو گەشتمە ئیسپانیا لە کەناری ئاوێک بووم مێشکم بەتاڵە کردەوە لەگەڵ پرۆفیسەرەکەم فابیۆ شەراتو فابیۆ ئێمە پێکەوە مەردێکمان دروست کردی بۆ ڕۆژێ پێشوو کە لە مێشکمە ما بوویەوە لەگەڵ ئەوەشا کەسێکم لە دڵا بوو کە نەمەتوانی دەریکەم ئیتر لە خۆمەوە لەگەڵ ئەو مێلۆدیایە وتم لە ناکاوە ناتوانم تۆ لە بیر کەم فابیۆ لای کردە وتی ئێ لە دڵ مایت وتی ئێ دووبارە وتی داچێت تۆ بێ گۆرانەکەت بکەی بە کوردی ئیتر دروست بوو ئەڵێن دنیای ئەمڕۆ گۆڕاوە باوی خۆشەویستی نەماوە بەڵام ئێستاش هەستم بۆت ماوە لە تۆ زیاتر کەسم ناوێت ویستم لە ناخی خۆمەوە قسە بکەم لەگەڵ خۆم ڕاستگۆ بم هەستەکەم کە ئەمڕۆ سینگل بوون سینگل ڕێدی تو مینگڵ باوە زۆربەی کەس چەند کەپڵێکیان هەیە بەڵام کەسانێکی کەم هەن کە هەر باوەڕیان بە خۆشەویستیە بۆیە ئەڵێم بەڵام ئێستاش هەستم بۆت ماوە لە تۆ زیاتر کەسم ناوێت یانە کاتێک شەونێت تۆ دایم لە بیرمای هەتاکو خۆر هەڵەسێت تۆ لە خەونەکانمان ناتوانم بیر و هۆشم لای تۆ لابن خەیاڵەکانم لە لای تۆ لێرەیە باسی ئەوە ئەکەم کە چۆن ئەتوانیت ئۆبسێس ببیت بە کەسێکەوە کە شەو و ڕۆژە ببێت بە ئەو ناجارێک ناتوانەسیان پێم وتی تۆ مەوێت گیان ناخۆشیەکە لێرە دەست پێکات لێرەوە وەزعەکە شڕە بێت کەسەکە بەتەواتی پێت ناڵێت تۆم ناوێت و بە شتی بچووک هیوات پێیات بۆیە تۆش هەموو شتێکی بۆکەیت زیاتر و زیاتر بۆ ئەوەی تۆ قبوڵ کات جوانی تۆ وەک ئاسمانە هەست ناخت شەیتانە خۆشەویستی دەرمانە خوونەکی شەوانمە لێرە باسی ئەوە ئەکەم کە ئەو کەسە ئەتوانێت جوانیەکی ئاسمانی و فریشتەی هەبێت بەس لە ناخەوە زۆر ژەهراویە شتی وا زۆر ترسناکە خوا پەنامان بات تۆ منت شێت کردووە بەم ئاگرە نەرمانە بەی بێ ئێستا بەبێ تۆ من ناکرێت باوەڕ ناکەم ئەمە هیچ پێویستی بە ڕوونکردنەوە هەبێت کێیە دڵی تۆی پێیە بێبی بەڕاست پێم بڵێ یانە پێم بڵێ کێه نابێت حزێکی وەکو تۆ تەنیا بشەوانە وەرە بۆران گیان ئەمەوێت بزانم چییە کە من قبوڵ ناکات کەسێک هەیە لە ژیانیە چییە واتس هاپنینگ یو نۆ بەس پێشی ئەڵێم کە کاتێک منی پێویست بوو من حازرم ئەزانی کەس وەکو من تۆ ناوێت ناتوانێ کەس وەکو من تۆ بوێت ئەوەی لە تۆ ئایا هەمووی مەوێت هەمووی مەوێت هەر نەمتوانی تۆ لێرە ئەمەوێ بڵێم کە ئەو مەوێت بەر شێوەیەک بێت باش و خراپ وەک نیزەکان ئەڵێن
for better or for worse. من یادم ئاگری نەرم لە پیجی فەرمی ئینستاگرامی خۆم بەردەستە. لە کوردستانەوە to the world baby.